لێشێک لە دوکانەکانی گۆشت فرۆشیم لە گەڕەکی چوارباخی شاری سلێمانی. لێرە ئەم دوکانی گۆشت فرۆشیە نرخی گۆشتی بە ڕێژەیەکی بەرچاو دابەزاندووە کە بە جۆرێک جیاوازی زۆر لەگەڵ دوکانەکانی دیکە. هەڵبەت ئەمە جاری یەکەم نییە کە داشکاندن دەکا، بەڵام یەکەم جارەکە بۆ نرخە دەیفرۆشێ. من بۆ ئەمە بەستە ئەچمە لای خۆی، ئەگەر بێتە ئێرە سوپاس دەکەم. سڵاو لێبێ کاک یەحیا. عەلەیکوم السلام یاخوا بەخێر بێ براکە. پێم بڵێ چۆن بوو بڕیاردا کە بەو نرخە گۆشت هەرزان کرد؟ براکە ئێمە بڕیارمان داوە نایەن گۆشت گران بێ لە شاری سلێمانی. ئیسپاداکە بەو نرخەوە چیلۆیەک گۆشتی سووری گوێرەکە بە چەندە؟ بەڵێ الحەمدلله خێرەکە، ئێستا حالیان کیلۆ گۆشتمان کردووە بە 9000. بڕیارتان داوە بەردەوام بێت یاخود کاتیە ئەو نرخە؟ نا ئینشاءالله ئێمە حالیان لە 1/12 بۆ 1 داشکاندنەکەمان کردووە، بەس ئینشاءالله بە بەردەوامیە بن. ئەم نافستان هەیە لە شاری سلێمانی؟ نەخێر، هەر خۆم بەتەنیام لە سلێمانی. پێشوازی خەڵک چۆنە؟ ئایا خەڵک دەستخۆشیتان لێکا کە بۆ نرخە گۆشتە فرۆشن؟ بەڵێ الحەمدلله خەڵک لێ رازیە و کەس گلەیی نەکردووە تا ئەم دەقە. زۆر باشە. جاری پێشوو کە من هاتمەم دوکانە چلۆی گۆشتی سووری گوێرەکە بە 10,000 بوو. ئەو کاتە خەڵک پرسیاری ئەویان دەکرد چۆن کە بەو کۆمنتیان دەنووسی چۆن بۆ نرخە ئیسفادە دەکەن لە کاتێکدا لە بەزیندە قەپان زیاتر دەکەوێت و وەڵامت چیە بۆ ئەمە؟ قوربانێ بم، ئەو کاتە کە بە 10,000 بوو گوێرەکە بە زینە قەپان بە 7,000 بوو. ئێستا ئێمە کردومانە بە 9,000 کیلۆ زینە قەپان بووە بە 6 ڕوبعکە تا 6.5. زۆر باشە، دەست خۆش بێت. بەڕێستان یەکێک لە مشتریەکانی ئەم دوکانە ئایا گۆشتەکەتان بەلاوە چۆنە پێشتر تاقیتان کردوێتەوە؟ والله هیچ عیبی نییە، ناسکە گۆشتەکە هەرزانی شەوسا بەدامان کڕی سا بە نۆی بین. تامی چۆنە و بە دڵتانات هیچ گرفتێکی هەیە؟ هیچ عیبی نییە. من تەنانەت دوکانی شمێجاری وایە قیما بم بۆ هەمبەرگر، هیچ عیبی نییە. زۆر باشە، دەست خۆش بێت. بەڵێ لە ناو سنتەری شاری سلێمانی 146 دوکان مۆڵەتی ڤێتەنەری هەیە. ئەم دوکانەش یەکێکە لەو دوکانەی کە مۆڵەتیان هەیە کە مۆڵەتی هەیە لە ڤێتەنەری سلێمانی و نرخی چیلۆی گۆشتی گوێرەکەی کردووە بە 9,000 دینار و بڕیاریشیدا داشکاندنەکە بۆ ماوەی مانگێکە، بۆ بڕیاریشی داوە بۆ ماوەیەکی زیاتر بەردەوام بێت.